اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین گەیشتنە باسی ویردەکانی ڕۆژ کە ئیمامی غەزالی ڕۆژمان بۆ تەوزیع ئەکا و شەویشمان بۆ تەوزیع ئەکا، ڕۆژەکان ئەکاتە حەو بەش و شەوەکانی شەش بەش. ئێمە لە ویردەکانی ڕۆژ چوار بەشیمان خوێند، ئێستا ئەگەینە سەر بەشی پێنجەم. ئەفەرمێ: والورد الخامس ما بعد ذلك إلى العصر. لە دوای ئەوە کەوتمان چوار ڕکعات نوێژەکە، ئیتر لە دوای ئەوە هەتا بانگی عەسر ئەو بەینەی جیا کردوتەوە ئیمامی غەزالی. واضحە، یعنی بەینی نیوەڕۆ کرایە دوو لەت، لەتێکی هەر ئەوە نەبوو کە زەوال ڕووی ئەدا نوێژ لێ ئەبووەوە، لە دوای ئەوە ئەقسەری کاتەکان بوو، جوابی مؤذنی ئەدایەوە، قامەتە کرا، چوار کات نوێژی ئەکرد. باشە، اینجا سوننە دوا بوو تۆزێ درێژیان کاتەوە، اینجا نوێژی با بڵێن نیوەڕۆی جێبەجێ ئەکرد، سوننەتەکان ئەکرد، چوار کاتێ کرد، ویردەکە تەواو ئەبوو. دوای ئەوە ما بعد ذلك إلى العصر، هەتاوەکو بانگی عەسر ئەو نێوانە کە ئەبێ، فيستحب له في هذا الوقت الاشتغال بالذكر والصلاة وفنون الخير. سنة وها ئیتر لەو بەینە خەریکی ذکر، نوێژی مطلق بێ، فنونی خیر هەرچی پێکرا جێبەجێ کا. ومن أفضل الأعمال انتظار الصلاة بعد الصلاة. یەکێک لە ئەو بابەتانەی کە زۆر فەضیلەتی گەورەی هەیە ئەوەیە چاوەڕێی نوێژکە لە دوای نوێژ. سبحان الله، چاوەڕێ ڕەمەزانێک لە دوای ڕەمەزان وەکوە لە ڕەمەزان، چاوەڕێ نوێژێک لە دوای نوێژ وەکوە لە نوێژە بێ، حتی چاوەڕێی زەکات لە زەکات. سبحان الله، هەموو ئەو ئینتیظارە بە خێر بۆ ئەنووسرێ. بۆیە ئینسان ئەگەر متابعە بکە، مثلا لە دوای نوێژی نیوەڕۆ هەمی دڵی غەمی دڵی بریتی بێ لەوەی چاوەڕێ بکە کەوا نوێژی عەسر بێ نوێژەکەی جێبەجێکە، هەمووی بە عەبدایەتی بۆ ئەنووسرێ. لە فەرمایشتێکیشا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئیشارەتی پێداوە کە انتظارکردن لە نوێژە و یان مانەوە لە شوێنی نوێژە عەین بە هەمان شێواز وەکو وایە کەسەکە لەناو نوێژە. ئەوەش ویردی پێنجەم هەتا بانگی عەسر، واتە بەینی نیوەڕۆ عەسر دوو ویردی جیای کردوتە، کردی بە دوو شت. جا فنونی خەیر کە باسی کردووە، فنونی خەیر تەسەور کەن شتێک ناگرێتەوە، زۆر ئەگرێتەوە. بزان ئەگەر یەکێکتان بزانێت کارەبای عامەکەی بۆی سبلەتەکان داگیرسێن. ئەفەرمێ جا ئەو وردەی فنونی خەیر با بڵێن چی ئەکا، ئیتر سەردانی نەخۆش ئەکا، پرسەیەک جێبەجێ ئەکا، مەسەلەن ئەچێ مەسەلەن نوێژی مردوویەک ئەکا، چی تا دوایی هەمووی چ خەیرێک ئەکا، ئەنواعی خەیر و فنونی خەیر زۆرە لەو مەسئەلە. وردی شەشەم إذا دخل وقت العصر إلى أن تصفر الشمس، ئەو کاتەیەکەوە نوێژی عەسر ئەبێ هەتا کەی؟ هەتا ئەو کاتەی کە خۆر زەردە بێ. وليس في هذا الوقت صلاة سوى أربع ركعات بين الأذانين. ئەو کاتەیە منهیە ئینسان نوێژی تەتەوعی تیا بکە، ئەگەر لێ بێ نوێژی تیا نییە، چوار رکات نوێژ پێش نوێژی عەسر ئەکەی بین الأذانين. ئەذانین بریتیە لە ئەذان و ئیقامە. قاعدەیەکمان هەیە لە عەرەبیە پێوتە قاعدە التغلیب، هەموو دوو کەلیمەیە کە پێکەوە بەرابەر یەک بێن یەکێکیان زاڵەکەی بەسەر یەکی تریانە. بۆ نمونە شەمس و قەمەڕ پێوترێ قەمەڕین. باش ئەگەرچی شەمس گەورەترە بەڵام قەمەڕ مذەکەرە. باشەوە قاعدەیە کە دائما مذەکەرەکە تەغلیب ئەکرێ بەسەر مؤنەسەکە. مەسەلەن ئەڵێی با بڵێن ئەذان و ئیقامە ئەڵێ ئەذانین، باشە خسوف و کسوف ئەڵێ کسوفین مەسەلەن. ئەوە قاعدەیەکە لە عەرەبیەکە، واتە بەینی ئەذان و ئیقامە ئەلەویا چوار ڕکعات سوننەتە. طبعا ئێستا دوو ڕکاتی سوننەتی ئەوەی مؤکدەکەمان هەیە ئێمە ثابت، لەگەڵ دوو ڕکات نوێی سوننەتی مؤکدەکە ئاگاتان لەوە بێ دوو ڕکاتی تریش هەیە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرمایشتێکا فەرمووی رحم الله من صلى أربعا قبل العصر، ڕەحمەتی خوا لەو کەسەی چوار ڕکات نوێژ لە پێش عەسرە ئەکات. ئەو جا فەرمووی لە بەینی هەردوو ئەذانەکەیا چی هەیە؟ چوار ڕکعات نوێژ هەیە. ثم فرض العصر، ئینجا نوێژی عەسر جێبەجێ ئەکا، ئینجا ئەچێتەوە بۆ کوێ؟ چوار قسمەکەی لە بەشی یەکەمما باسمان کرد. ثم يتشاغل بالأقسام الأربعة التي سبق ذكرها في الورد الأول، كبريتي ولا الدعاء والذكر وقراءة الفكر خريكي أو أبي. والأفضل فيه تلاوة القرآن بالتدبر والتفهم، أفضل ئاوایە کە ئینسان قورئان بخوێنێتیایە، بەڵام بەچی؟. بالتدبر والتفهم. غەزالی زۆر باسی مەسائلی قورئان ئەکا ئەفەرموێ کەسێک هەبوو 20 ساڵ خەریکی خەتمێ بوو هێشتا تەواوی نەکردبوو ئەوەنە بە تەدەبور و بە تەعەموقەوە ئەیخوێن. ئەوەشمان هەیە ئەتیادی فەرمایشتە هاتووە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم هان ئەدا هانی موسڵمانان ئەدا بۆ ئەوەی کە لە سێ ڕۆژە خەتمێ بکەن. ئەو پێوتێ خەتم و ئەجر بە دوای ئەجرا ئەگەڕێی خەتمی زۆرەکەی. ئەمی تریان خەتم و تەدەبورن و تەعەموق باشە و تەفەهوم ئەوەی ئینسان لە خزمەت قورئانا بوەستێ ئایەتێک چەندین جار تکرار بکاتەوە. فەرمایشتەکەی عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە یەکێک لە هاوەڵان ئەفەرموێ فەرموێ چوومە خزمەتی کاتی چێشتەنگاو و نوێژی زوحای کرد ئایەتێکی ئەوتەوە. ئەڵێ ڕۆشتمە بازاڕ گەڕام کارەکانی خۆم جێبەجێ کرد ئەڵێ تووشی مەلەل بووم هەر خەریکی ئەو بوو ئیتر ڕۆشتم ئەڵێ لە بازاڕ هاتمەوە لای نیوەڕۆ سێرەکەم هەر لە عەینی نوێژە و عەینی ئایەت دووبارە ئەکاتەوە هەر چێژی لێ وەرەگرێ. ئێمە یەکێک لە شتەکان بریتیە لە چێژ وەرگرتن سبحان اللە چێژ وەرگرتمان زۆر کەم بۆتەوە بۆیە هەستەکەی بە پەلە پەلە پەل خەریکە خەتمێک تەواوکەین چێژ لە تکراری ئەو ئایەتە ناکەین. ئاجا ئەفضل وایە ئینسان لەو کاتە قورئان بخوێنێ بەڵام بەچی بە تەدەبور و تەفەهوم لە دوای عەسرەوە تاوەکو ئێوارە. ئینجا ویردی حەوتەم من اصفرار الشمس الى ان تغرب ئەو کاتەی کە خۆر زەرد دەبێ لە ئاسمان باشە نیو سەعاتێک تەقریبەن پێش بانگ ئیتر ئەو کاتە هەتا ئاوا ئەبێ وهو وقت شریف کاتێکی زۆر بەڕێزە قال الحسن البصری كان أشد تعظيما للعشي من أول النهار ئەفەرموێ لە چۆن لە سەرەتای بەرەبەیانەوە با بڵێن ئینسان خەریک ئەبێ بە تاعەت و دینداری و خواناسی و زۆر بە عەزیم سەیری ئەو کاتە ئەکا کە وەختی سەحەرە بە هەمان شێواز ئەم شوێنەش ئەم کاتەش کاتێکی زۆر معەزەمە بۆ ئەوەی ئینسان ذکر و ئەورادی تیا بخوێنێ فیستحب فی هذا الوقت التسبیح والاستغفار خاصە استغفر اللە زۆر تەسبیحاتی خوا سبحان اللە زۆر ئەم دوانە زۆر گرنگە لەو کاتە بکرێ. وبالمغرب تنتهی اوراد النهار کە بانگی مەغریبی دا ئیتر ویردەکانی ڕۆژ تەواو ئەبێ، فینبغی ان یلاحظ العبد احواله ویحاسب نفسه ئەبێ هەموو کەسێک هەموو عەبدێک سەیری ئەحواڵی خۆی بکا، ئەم ویردانە مەرج نیە هەر کەسێک هەر حەوتی پێ بکرێ سەیری حاڵی خۆی ئەکا، چونکە ئەمە ڕۆژەکەی تەواو تەقسیم کرد باشە. محاوەلە ئەکا بزانێ کامە لەگەڵ ئەوا موناسیبە وە موحاسەبەی نەفسی خۆی ئەکا فقد انقضت من طریقە من طریقه مرحلە ئەگەر هاتوو ئەمەی جێبەجێ کرد یەکێک لە قۆناغەکانی بڕیوە کەئەنەما تەبعەن مەرحەلە لە ئەسڵی عەرەبیە بۆچی بەکاریە بۆ سەفەر بەکاریە تەبعەن سەفەر وەختی خۆی بە مەراحیل بووە لە هەموو قۆناغێکە قۆناغ قۆناغ بووە لە هەموو قۆناغێکە لایان داوە ئیسراحەتێکیان کردووە. مەسەلەن وڵاغ بووە بە پێ بووە مەسەلەن هەتا لە ئەوە ئەفەرمێ ئەفەرمێ لە کوێ قەسر دروستە ئەڵێ بە ئەندازی مەرحەلەتەین بە ئەندازی دوو مەرحەلە لادان و ئیسراحەتکردنی تر قەسر دەست پێ ئەکا ئیتر دوو مەرحەلەتەین ئیختلافی تیا دروست بوو هەرێکی ئەندازێکی داناوە باشە مەسەلەن مەزهەبێک فەرموویەتی 84 کیلۆمەتر مەزهەبێکی تر فەرموویەتی نە کەمتر مەزهەبێکی تر وەلحاڵ موهیم دوو مەرحەلە دوو قۆناغیان حیساب کردووە لێرەش ئەفەرمێ چی ئەفەرمێ ئێرە قۆناغ قۆناغە سبحان اللە کەئەنەما قۆناغێکە لە بەیانی تا ئێوارە تۆ بڕێ قۆناغێکە تەواو کرد پشوێ بە قۆناغی دووەم دەست پێ ئەکەی وازحە چۆن پشوو ئەدەیت و هەڵئەسیتەوە بە هەمان شێواز کەئەنەما تۆ ڕێگا ئەبڕی کاروان ئەبڕی بەرەو کوێ ئەڕۆی بەرەو مردن ئەڕۆی ئەمە قۆناغێکە بڕی ئایا بە چۆنە بڕی چۆ بە چ شێوازێ چی و کۆکردەوەتی قۆناغی دووهەم دەست پێ ئەکا. ئەفەرموێ، ولیعلم ان العمر ایام تنقضی جملتها بانقضاء آحادها، بزانە کە عومر کۆمەڵە ڕۆژێکە ئیتر خۆ لەوە زیاتر نییە هەمووی تەواو ئەبێ ئەگەر بێت و دەنکە دەنکە تەواو بوو جملەکەی با بڵێن 20 ڕۆژە هەر ڕۆژەی دانەیە تەواو بوو دوای 20 ڕۆژ تەواو نەبووە ئەیش بە هەمان شێواز جملە ڕۆژێکە کۆمەڵە ڕۆژێکە کە ئاحاد و مفرەدەکانی تەواو بوون وردە وردە خۆشی تەواو بێ. جارێک ئافرەتێک لە کولیە پرسیاری لێکردم وتی مامۆستاوە زۆر ئەترسم لە مردن باشە چی بکەم ئەو تۆزە دوور وتم هەنگاوێ نزیک بەرەوە هەنگاوێ نزیک وتم هەنگاوێکی تر نزیک بەرەوە هەنگاوێکی تر نزیک وتم هەنگاوێکی تر نزیک بەرەوە هەنگاوێکی تر نزیک بۆ وتم هەنگاوێکی تر نزیک بەرەوە هەنگاوێکی تر نزیک بۆ زۆر نزیک بۆ وتم ئێستا زۆر نزیکی لە من. وتی ئەرەوەڵا مامۆستا زۆر نزیکم. وتم دەی ئەوە نەوە ماوە، چونکە هەموو ڕۆژە هەنگاوێ ئەنی بەرەو مردن. دوایی وای ئەزانی ئەوە وەکو شێخێ شتێ پێ وتوە ئەمرێ. زوو زوو ئێ مامۆستا توخوا بەڕاست چەنێکم ماوە؟ ڕۆڵە هەر وایە هەموو کەس منیش ئاوهام یەکێ تریش ئاوایە. هەموو شەو و ڕۆژێ تۆ هەنگاوێکت ناوە. حەتا غەزالی ئەها ئەفەرمێ چی؟ ڕۆژەکە هەنگاوێک ئەنێ، شەوەکەش هەنگاوێک ئەنێ. باشە قۆناغ بە قۆناغە ئەبێ ئینسان زۆر ئاگای لێ بێ. حەسەنی بەسڕی ئەفەرمێ، یا ابن آدم انما انت ایام اذا مضی یومک مضی بعضک سبحان اللە کانما بێنە پێش چاوی خۆت لاشەی ئینسانێک ئەم تەشبیهەی حەسەنی بەسڕی زۆر جوانە بالضبط ئینسان بێنە پێش چاوی خۆت هەر چەند ڕۆژێکە خۆی جیسمەکە چەند ڕۆژێکە هەر کاتێ هەنگاوێکە نا تۆزێکە ڕۆشت هەنگاوێکی تر تۆزێکی ڕۆشت کەئەنەما تۆ ئەچێ بچیتە ناو دەرگایەکەوە بەڵام تەسکە تۆزێ ها محاوەلە ئەکەی هەر جارێ بە محاوەلەیەک تۆزێک ئەچیتە پێشەوە ولیتفکر هل ساوا یومه امسه کورە با سەیر کە ئەم ڕۆژەی وەکو دوێنێی بووە زۆر خەتەرە ئەم ڕۆژە وەکو دوێنێ و ئەوێ ئیلا هەوڵێکە تیاداوێ بەرەو باشتر فإن رأى أنه قد توفر على الخير في نهاره فليشكر الله سبحانه وتعالى على التوفيق ئەگەر هاتوو علیکم السلام ورحمة الله ئەگەر هاتوو سەیری کرد ڕۆژەکەی زۆر بە باشی بەسەر بردووە زۆر بە چاکی با سوپاسی خوا بکا لەسەر ئەو خێرانەی کە تووشی بوون کە خوای گەورە تەوفیقی داوە بۆی ئەم کارە خێرانە بکا با سوپاسی رب العالمین بکا وان تکن الاخری ئەگەر خراپەی تیا کردبوو فلیتب با سەر لە ئێوارە تەوبە بکا ئەو وەختی اصفرار شمسە بۆ ئەوە گرنگە ولیعزم علی تلافی ما سبق من التفریط فی اللیل با هەوڵ بدا ئەوەی کە لە دەستی داوە زیادەڕەوی کردووە باشە لە دەستی داوە با لە شەوا پڕی کاتەوە فان الحسنات یذهبن السیئات چونکە حەسەناتەکان سەیئاتەکان لا ئەبەن ئەیشۆنەوە. تەبعەن کەڕەمی خوای گەورە لە ئاستێکایە عەقڵ ئەوەستێت یانی تۆ تەسەور کە ئەمە فإن الحسنات یذهبن السیئات چۆن أولئک یبدل الله سیئاتهم حسنات خوای گەورە تەبدیلی سەیئاتەکە بە حەسەنات بۆیان یەعنی کابرا خراپەی کرد خراپەی کرد خراپەی کرد خراپەی کرد تەوبەی کرد باشە کە تەوبەی کرد دەستی کرد بە چاکە سبحان اللە ئەم خراپانە بە خراپە لەسەری نامێنێتەوە یبدل اللە سیئاتهم حسنات سەیری ئەو کەڕەمەی خوا کە ئەبێتە چاکە بۆی تەشبیه نەبێ ئەگەر کەسێک جوێنێک بە کەسێ بدا باشە وەختی خۆی لە عەسکەریە چەند زۆرێکمان عەسکەریمان نەکردووە ئەسە ماسە ناجحەوە کردویان باشە تۆش نەکردووە باش ئەگەر مەسە یەکێک داخلی خڕوو بووە باشە لەپڕ بهاتایەتەوە بۆ لای ئامرەکەی بە هەزار ترس و لەرزەوە باشە ئەهاتەوە ئاخۆ ئەبێ عقوبەم بن ئاخۆ ئەبێ بمگرن ئەبێ چیم لێ بکەن ئەبێ دێ هەزار شت بە مێشیا هاو کە ئەهات نەک عەفوی کە ئامرەکەی بڵێ وەڵا ڕاکردنەکەم بە دەوام بۆ حیساب کردووی تەبعەن ئەوە کەڕەمێکە ئینتیهای نییە نازانێ کابرا لە بەرامبەریا چۆن پاداشتی باتەوە. دەی وەرە تۆ مەسەلەن کابرا باشە خراپەکاری کردووە ئەنواع جۆری خراپەکاری یبدل اللە سیئاتهم حسنات کەڕەمی وا هەر دروست نابێ بەس ئەوەنە ئینسان تەوبە کا ڕوو بکاتە خوا خراپەکانی بۆ ئەگۆڕێ بە چاکە سبحان اللە کەئەنەما ئەم کەسە هیچ خراپەیەکی نەگرتووە نەکردووە بەڵکو خراپەکانی تاک تاک بە ئیحسان و چاکە بۆ ئەژمێرن بۆیە ئەفەرمێ ئەگەر خراپەیەکت لە ڕۆژا کرد لە شەوا عەزم جەزم کە چاکەیە بکە بۆی ئەوی ترێ بۆ بسڕێتەوە. ولیشکر اللە علی صحة جسمه با سوپاسی خوا کا لەسەر لاشەی ساغی وبقاء بقیە من عمره یمکن فیها استدراک التقصیر سوپاسی خوا بکا کە عومرێکی دایە ئەتوانێ ئەو تەقسیرەی کەوا کردوویەتی لە ڕۆژا لە شەوا جێبەجێ کاتەوە پڕی کاتەوە سوپاسی خوا کا لەسەر ئەو عومرەی کە درێژی کرد وقد کان جماعە من السلف یستحبون الا ینقضی یوم الا عن صدقە ویجتهدون فیما امکن من کل خیر، هەندێک لە سەلەف بە سوننەتیان دائەنا کە ڕۆژیان لێ ئاوا نەبێ ئیلا خێرێکیان کردبێ، صەدەقەیەک، ویجتهدون فیما امکن من کل خیر، محاوەلەیان ئەکرد لەو ڕۆژە ئەنواعی خێریان جێبەجێ کردبێ. بۆیە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم پرسیارەکە لە ئیمامی پرسیارەکە لە سەحابە کێ ئەمڕۆ تەشیعی جەنازەیەکی کرد؟ ئیمامی ئەبوبەکر. کێ سەردانی نەخۆشێکی کرد؟ کێ بەڕۆژووە؟ کێ مەسەن شەو نوێژی کرد؟ کێ کێ؟ ئیمامی ئەبوبەکر دەست هەڵەبڕێ. ئاجا سبحان اللە لەسەر ئەو دەست هەڵبڕینە داستانێکم خوێندەوە کۆن لە زمانی ئیخوانە ئەڵێ مەجموعەیە شەبابی زۆر زۆریان کۆ کردینەوە بۆ تەجربەیەکی عەمەلی ئەڵێ تەجربە عەمەلیەکە ئەڵێ کە چوین ئەڵێ مخەیەمات بوو دەرسی چڕ و پڕ ئەنوا عولەمای بەرزیان هێنا دەرسیان پێ ئەوتین ئەڵێ بەڵام مخەیەمەکە هیچ ناوێکی نەبوو ئەڵێ تەبیعەتی کە ئەو کاتی ئیخوانیش ئاوها بوو مخەیەمەکە هەر مخەیەمە ئەکرا و ناوێکی گەورەی لێ ئەنرا بۆ ڕکلامی بۆ بکرێت دعایاتی بۆ بکرێت تا خەڵک بێ ئەڵێ ئەوە بە هەڵبژاردن بوو تەحدیدیان ئەکرد فڵان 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 بڕۆن بۆ ئەو مخەیەمە لە هەموو مەنتیقەکانەوە ئەڵێ خەڵک هاتبوو جا ئەو کاتە جەوێکی دینداری زۆر سەیر هەبوو وەکو ئێستا نەبوو ئاوا مەسەلەی ساردی و کەم و کوڕی و ئەڵێ لە ئەخیر ڕۆژە ئەڵێ پیاوێکی پیری ڕیش سپیان هێنا وتی کاکە ئەم مخەیەمەتان بینی ناوی نەبوو ئەڵێ وتمان ئەرەوەڵا بینیمان ناوی نەبوو وتی ئەم مخەیەمە بۆیە ناومان لێ نەنا چونکە ئەخطر مخەیەمە لە عومری ئیخوانا کرابێتەوە. ئەڵێ هەر هەمووی ئاوا وەستاین. وتی کاکە من چەند شتێکم لە ئێوە ئەوێ، چەند کەسێکی زۆر تایبەت ئێوە هەمووم ناوێ، چەند کەسێکی زۆر تایبەتم ئەوێ ئەیاننێرم بۆ ئیسرائیل، کێ ئامادەیە؟ ئەڵێ خاڵەکانی دانا وتی نابێ کەس بزانێ، نابێ بە ماڵۆ بڵێن، نابێ ئێسەش بگەڕێنەوە، تەواو کەئەنەما تەواو بوون ئێوە ئەڕۆن و دڵنیابن لە ئیسرائیلیش ناگەڕێنەوە. کێ ئامادەی ئەمەی تێ؟ ئەڵێ لە ئەوەڵەوە زۆر خەڵک هەمووی ئەترسا و ئەڵێ وەڵا دوایی ئەڵێ هەموو بڕێ حەماسەتی دینی ئەوەی ئەڵێ هەر هەموو دەستی بەرز کردەوە کە ئامادەین. وتی زۆر چاکە دەوەڵایی بۆم جیا ناکرێتەوە چونکە من چەند کەسێک کەم ئەوێ و هەمووتان ئامادەن. نا ئەمجارە پۆلێنی ئەکەم کێ نوێژی بەیانی یەک ساڵ یەک ساڵ بە جەماعەت لە مزگەوتا نەفەوتاوە. جا ئەڵێ ئەو کەسەی کە ڕیوایەتەکەی ئەگێڕێ ئەڵێ من لە ئەخیرەوە بووم ئەڵێ یەک کەسم نەبینی دەستی نزم بێ من دەستی بەرز کردبوو ئەڵێ چونکە کەس نەبوو نوێژی جەماعەت نەکا لە مزگەوت. ئەڵێ وتی باشە کێ هەیە لە ماوەی ئەم ساڵە حەرامی نەخواردبێ لە خواردن و ئەوانە؟ ئەڵێ یەک کەسم نەبینی دەستی دان نابێ ئەڵێ چونکە هەمووی نوخبە بوون هەمووی دەستی بەرز کردەوە یەک کە بەو پەڕی متمانەوە حەرامی نەخواردوو. ئەڵێ دەی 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 ئەڵێ هەموو خاڵەکانی وت. ئەڵێ هەمووی ئاوا دەستی بەرز کردووە کێ هەموو دووشەمە ڕۆژ پێنجشەمە بە ڕۆژوو بۆ کێ کێ کەوتی وەڵاهی بۆم جیا ناکرێتەوە زۆر زەحمەتە ئەخیر پرسیارم ماوە ئەیکەم کێ لە دڵیە ڕق بەرامبەر بە هیچ موسڵمانێ نییە ئەڵێ سبحان اللە یەک کەس جورئەتی نەکرد دەست بەرز کات ئەڵێ ئەو هەموو خەیر و فەزیلەت و ئەوانە لە مەسەلەی ڕقەکە کەس جورئەتی نەکرد بڵێ وەڵا ڕق لە دڵمە وتی بەداخەوە ئێوە ئەو کەسانە نین بتاننێرم بۆ ئیسرائیل هەمووتان بچنەوە بۆ ماڵی خۆتان هێشتان بە کەڵکی من نایەن. ئینجا ئەڵێ ناویان دێنا الرحیل العام باشە نەک رحیل العام بەرەو ئیسرائیل رحیل العام بۆ ماڵەوە ئەڵێ وەخەیەکە دێنا بە الرحیل العام هەمووتان بچنەوە بەرەو ماڵەوە. جا مەسەلەی سبحان الله دەست بەرزکردنەوە یعنی سەلەف یعنی ئەوە نەبوو یجتهدون فيما أمكن من كل خير محاولە ئەنواعی فنونی خەیریان جێبەجێ ئەکرد لە ڕۆژێکا. خوای گەورە بمانگێڕێ لەو کەسانەی کە هەموو ئێوارەیەک کە بەسەرمانا دێت جوانترین و باشترین خەیر و ئەجر و پاداشت کۆمان کردبێتەوە. ویردەکانی ڕۆژمان تەواو ئەچینە ویردەکانی شەو، تەقسیمی شەو لای غەزالی شەش بەشە. یەکەمینیان اذا غربت الشمس الى وقت العشاء خۆر ئاوا ئەبێت تا کاتی عیشا ئەم بەینە چی بکە؟ بانگی مەغریب بۆ عیشا ئەفەرمێت، صلی المغرب واشتغل بإحیاء ما بین العشاءین، بەینی هەردوو عیشاءەکە واتە مەغریب و عیشا چی ئەکا؟ زیندوو ئەکاتەوە. فقد روی عن انس رضی الله عنه فی قوله تعالی تتجافی جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون أن هذه الآية نزلت في أصحاب رسول الله صلى الله عليه وسلم كانوا يصلون بين المغرب والعشاء ئەفەرمێ ئەم ئایەتە هاتە خوارەوە بۆ ئەصحابی رسول الله صلى الله عليه وسلم کە بینی مەغریب و عیشا نوێژیان ئەکرد نوێژ تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون يعني لەو سەرە ئێوارە. ئینفاقیان ئەکرد، لەو سەرە ئێوارە خەریکی چی بوون؟ خەریکی نوێژکردن بوون لە بەینی عیشا و مەغریبا. ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم فەرموویەتی، من صلی بعد المغرب ست رکعات ولم یتکلم فیما بینهن بسوء، باشە بە هیچ خراپەیەک قسە لە بەینی ئەو شەش ڕکعەتە نەکا، شەش ڕکعەت لە بەینی مەغریب و عیشایە ئەکا هیچ قسەیەکی خراپی تیا ناکا، عدلن له بعبادة اثنتی عشرة سنە، بە ئەندازی دوانزە ساڵ عەبدایەتی ئەمەی بۆ ئەنووسرێ. ضعفێک لە فەرمایشتەکانا هەیە، بەڵام ئێمە لە علومی حەدیثا قاعدەیەکمان هەیە، قاعدەکە ئەفەرمێ هەر شتێک کە عولەما زۆر ئیشیان پێکرد ڕوتبەی صحەتی بەرەو بەهێزی ئەڕواتەوە، القبول عند العلماء کالقبول سندا، لە تدریب الراوی ئەوانە باس کراوە ئەو فەرمایشتانەی وەلەو ضعفێکی بەسیط نەک ضعیف جدا یا موضوع ضعفێکیان تیایە بەڵام عولەما چیان کردووە زۆر ئیشیان لەسەر کردووە ئەوەی کە عولەما زۆر ئیشیان لەسەر کردووە جۆرێک لە قبول وەرەگرێ. یەکێک لەو نوێژانەی کەوا عولەما زۆر ئیشیان لەسەر کردووە ئەو شەش ڕکعاتەیە ئیتر بە صلاة الاوابین ناویان بردووە بە صلاة التوابین ناویان بردووە ها بە صلاة التوبە ناویان بردووە باشە صلاة شکر اليوم ناویان بردووە والحاڵ ناوەکانی زۆرە گرنگ ئەم شەش ڕکعاتە زۆرێک لە عولەما گرنگیان پێداوە و باسیان کرد و ئیهتیماماتی تایبەتی خۆیان پێداوە. ئەوە وردی یەکەممان، کەوابوو وردی یەکەم لە بەینی مەغریب هەتا عیشا ئەم نێوانە بە نوێژ و تاعات پڕی ئەکاتەوە. لە مەزهەبی ئیمامی شافعیە ئەفەرمێ ئەندازی ئەوەندەی کەسێک کە بانگی دا خۆی بشوە، جلەکانی بگۆڕێ، دەستنوێژ بگرێ، پێنج ڕکات نوێژ بکا ئەڵێ نوێژی مەغریب نامێنێ. باشە یانی ئەگەر بە ئیسراحەت پێنج ڕکاتی باش بکا ئیتر نوێژی مەغریب هەر ئەوەنەیە کاتەکەی ووقته واحد دوو وەقتی نییە بەڵێ وەڵا تا ئێرە دروستە و تا ئەوێ ئەڕوا ئەفەرمێ هەر ئەوەندەیە باشە یانی کەمترین مەسافەی نوێژەکان کە مەجالی هەبێ بریتیە لە چ نوێژ نوێژی مەغریب لە مەزهەبی ئیمامی شافعی زۆر گرنگی بەوە دراوە باشە یەک تۆز ئەو بەینە ئەفەرموێ مەسافەکەی ئەوەندەیە ئەوەن نوێژ جێبەجێ ئەکا و تەواو ئیتر کاتی نامێنێ. جا گەر پێش نوێژەکەی زۆر بە ئیسراحەت کردبێ ئەوها دەرەچێ ئەگەر نا لەگەڵ ئەم شەش ڕەکعاتە کۆی کاتەوە ئیتر کاتی مەغریب نامێنێ هەر ئەوەندەیە. وردی دووهەم من غیبوبە الشفق الاحمر الی وقت النوم لەو کاتەی کەوا سوورە لە ئاسمان ئەبڕێ تاوان کە خۆر ئاوا ئەبێ لەو تەڕەفەی کە خۆر ئاوا ئەبێ ئاسمان سوورە بێ. وردە وردە دوای نوێژی عیشا ئیتر سووریەکە نامێنێ خۆی کەی نوێژی عیشا بێ ئەو سووریە نەما نوێژی عیشا بووە کە ئەو شەفەقی ئەحمەڕ نەما باشە ئەو ئاسۆی با بڵێن سوورە لە ئاسمان بڕا ئیتر تەواو نامێنێ تا کەی تا ئەو کاتەی کاتی خەوە ئەم نێوانە یستحب ان یصلی بین الاذانین ما امکنه لە بەینی دوو ئەذانەکە چەنێ پێی کرا با بڵێن چەندێک توانی جێبەجێی کا و نوێژ جێبەجێ ئەکا ئینجا ولیکن فی قراءته لە قراءەتەکەی الف لام میم تنزیل سورة السجدە لەگەڵ سورەتی تبارک بخوێنێ فقد کان رسول الله صلی الله علیه وسلم لا ينام حتى يقرأهما پێغەمبەر گیان صلی الله علیه وسلم نەئەخەوت تا سجدە و تبارکی ئەخوێن. وفي حديث آخر عن ابن مسعود رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم من قرأ سورة الواقعة كل ليلة لم تصبه فاقە ئەو کەسەی سورەتی واقعە هەموو شەوێ بخوێنێ فەقیری ڕووی تێ ناکا باشە موحتاجی ڕووی تێ ناکا ئەمە وردی دووهەمین کەوابوو وردی دووهەمین لە کاتی نوێژی عیشاوە تا کاتی خەو دەسی پێکرد وردی سێهەمین الوتر قبل النوم، پێش ئەوەی بخەوێ ویتر جێبەجێ بکا، الا من کان عادته القیام باللیل، ئیلا مەگەر کەسێک عادەتی وابێ کە شەو هەستێ و توانای هەبێ هەستێ، فان تاخیره فی حقه افضل، ئایا زووتر ویترەکە بکا باشترە یا درەنگتر، ئەوە ئەگەر درەنگتر بیکا قەی ناکا ئەوە باشترە. عائشە ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموێ، من کل اللیل قد اوتر رسول اللە صلی اللە علیه و آله وسلم، لە هەموو شەوا ویتری کردووە، جارێ لە ئەوەڵ و جارێ لە ناوەڕاست و جارێ هەموو کاتەکانی شەوان ویتری تیا کردووە. باشە من اول اللیل و اوسطه و آخره فانتهی وتره الی السحر، بەڵام ئەخیری عومری پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم لە کاتی پارشێوە ویترەکانی جێبەجێ ئەکرد. ثم لیقل بعد الوتر سبحان الملک القدوس. لە دوای ویترەکە سێ جار بڵێ سبحان الملک القدوس سبحان الملک القدوس سبحان الملک القدوس، یەکێک لە سوننەتە فەرامۆشەکان حتا لە شەوانی با بڵێن ڕەمەضانە یەکێک لەو سوننەتانەی کە فەرامۆشە بریتیە لە سبحان الملک القدوس. لە ڕوایەتێکی ترا لا اله الا الله وحده لا شريك له هاتووە، لە ڕوایەتێکی ترا سبوح قدوس ربنا ورب الملائکة والروح، ئەوانە خوێنراوە لە بەینی ویترەکان. سێ جار بڵێ چی؟ سبحان الملک القدوس. باش ئەگەر دیقەتی ئەو فەرمایشتە بن، ئەو فەرمایشتە صحیحە و زۆر جێ اعتمادە، بەڵام یەکێکە لە شتە فەرامۆشەکە. ئێ کەوابوو ئەمە تا ئێستا سێ وردی باس کرد پێش ئەوەی بخەوێت. طبعا ئێمەش زانین سوننەت وەهایە کە زوو بخەوێت. لە فەرمایشتێک هاتووە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ باشە دوای عیشا باشە ئەخەوێ، قسە ناکا، مجادلە ناکا، هیچ، ئەخەوێت و بەرەبەیان زوو هەڵەس. أصحاب رسول الله صلى الله عليه وسلم أو آياتي لخزمتي تتجافى جنوبهم عن المضاجع هەندێ چۆنی تەفسیرەکەن؟ یەعنی تۆزێ ڕائەکشان سەر لە ئێوارە دوای عیشا تۆزێ ڕائەکشان، تتجافى جنوبهم لە تەنیشتیان دوورە کەوتەوە لە عن المضاجع لە جێگە گەرمەکانیان، ئینجا دەستیان ئەکرد بە نوێژ و تاعەت و دینداری خۆیان. واتە سەر لە ئێوارە تۆزێ ئەخەوتن و هەڵەسانەوە. بە پێی ئەمە بێ ئەو بەینە زۆر کەمە. ئەوە نییە مەسەلەن وەکو ئێستەی ئێمە ئەگەر شەو یانی بکەیتە چەند بەشێکەوە زۆرینەی لە کوێیە؟ زۆرینەی بە خەبەرین ئێمە. بەڵام لە عیبادەتا بە خەبەر نین. باشە بۆیە جارێک لە بەغدا بووم وتارێک لەسەر باسی چێژ الذوق الاسلامی، زۆر چێژم لەو وتارە وەرگرت. چێژی ئیسلامی ئێستا ئێمە بە تەبیعەتی حاڵ ئێستا بڵێن بخەواڵەی خەوم لێ ناکەوێ، چونکە چێژی ئەو هینە ئیسلامیەمان نەکردووە. لە کاتی خۆیا بخەوی، لە کاتی خۆیا هەستی ئەو ئیسراحەتە بە قووەتەی لە ئەوەڵی شەوا ئەکرێ ئەزان لە ئاخری شەوا ناکرێ. یانی ئێستا سەعاتێکی شەو و سەعاتێکی ڕۆژ کە هەردووکیان ئەخەوی بەرابەر یەک نین، چونکە ڕۆژ مەوسیمی ئەوە نییە. خوا گیان شەوی کردۆتە سەکەن، ڕۆژی کردۆتە مەعاش. تۆ لە کاتی مەعاش و ژی ئەوە ئەخەوی ئیسراحەت ناکەی. ئەو کاتانەی کە لە فیقها تەحدید کراوە یان لە باڵێن شەریعەتا تەحدید کراوە بۆ خەو، باشترین ئەفزەڵترین کاتەکانە کە ئینسان ئیسراحەتی تیا ئەکا. ئا چونکە ئەگەر هاتوو ئەواخیری شەو خەوتی، ئەواخیری شەو لە حەقیقەتا خۆی دیقەت بدەن هەموو کاروانیەکان کەی دەستیان پێکردوە کە کەوتونەتە ڕێ؟ ئاخیری شەو دەستیان پێکردوە. یەعنی چی؟ یەعنی ئەوەڵی شەو خەوتون، کەوابوو ئاخیری شەو کاتی نەشاط. باشە نەشاط و گورجی تیایە ئەگەر هاتوو ئەوەڵی خەوت ئیستیغلال کرد. بۆیە ئەو چێژە ئیسلامیە ئەلە وایە کە ئینسان زوو بخەوێ. کەوابوو ئەم وردە وردێکی کەمە، درێژ نییە. باشە وردی دووهەم مەسەلەن کە ئەفەرموێ ئەو دوو سوڕەتە بخوێنێ و ئینجا دوایی نوێژی ویتر ئەکات و ئەخەوێ، واتە نوێژی عیشا ئەکا، دوو سوڕەتەکەی ئەخوێنێ، ویترەکەی ئەکات و ئەخەوێ. ئەی نیو سەعاتێک سێ چارەکێک لە دوای نوێژی عیشاوە ئەم کەسە خەوتووە. باشە با بچینە سەر وردی چوارەم. وردی چوارەم هەر خەوەکە خۆی وردێک بە بەشێ لە وردەکان و تاعەتەکان دانراوە. وإنما عددناه من الأوراد أوراد لأنه إذا روعيت آدابه ها وحسن القصد به احتسب عبادة ئەگەر بێت و خەو خەو ئادابەکانی جێبەجێ بکرێ مەبەست پێی ئەوە بێ کە هێزت تێکەوێتەوە بۆ عەبدایەتی خوا سبحان اللە بە عیبادەت بۆتە نوسرێ مەقسود تیایە باش بێ ئیتر ئەوە بە عیبادەت بۆتە نوسرێ حەتا ئەگەر مەقسەدت ئەوە بێ کە ئیسراحەتێ بکەم بتوانم حەڵاڵ پەیا کەم بۆ مناڵەکانم باشە حەڵاڵ پەیا کەم بۆ ژیانم سبحان اللە بە عیبادەت بۆ حیساب ئەکرێ معاذ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ انی لە احتسب من نومی کما احتسب فی قومی چۆن لە زیندوێتیمە لە بەخەبەریمە محاولەکەم احتسب حیسابەکەم کاتەکانم لای خوا هەموویم بۆ نووسرابێ خەوەکەشم بە هەمان شێواز ئا بەو شێوازە حیسابەکەم. جا سبحان اللە معاذ تەمەن عومری زۆر کەمە لە 26 موسڵمان ئەبێ لە 36 وەفاتەکە یعنی 10 ساڵ. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ كان بين يدي العلماء برتوة كان بين يدي العلماء برتوة لە ڕوایەتێکی ترا فەرمێ أعلمكم بالحلال والحرام معاذ بن جبل. باشە زیرەکترینتان لە حەڵاڵ و حەرامە کێیە؟ معاذی کوڕی جەبەل لە هەمووی شارەزاتر. ڕەتوە چەنێکە؟ ڕەتوە بەردێک ئەڵێن کەسێکی متەوەسیت نە زۆر بەهێز بەردەکەی زۆر زۆر بڕوا شوان بێ و هەتا ئەتوانێ بەردەکەی بڕوا نە کەسێکی عادیش بەردەکەی کەم بڕوا کەسێک بەردێ بوەشێنێ چەنێکە ڕوا ئەڵێ سبحان اللە لە ڕۆژی قیامەتە کە عولەما ئەوەستن معاذ ئەوەنە لە پێشیانەوەی لەبەردەم خوایە 10 ساڵ چۆن معاذ تۆ بوویتە اعلمکم بالحلال والحرام ئەمە چ لوتفێکی خوا بوو و چ مانوبوونێکی خۆت بوو. فەهمی معاذ لە دینا یەکێکە لە فەهمە زۆر گەورەکان لە فیقهی ئیسلامیە. ئەها زۆر کات لە مەسائیلی زەکاتە کاتێک کە شتێک بگۆڕیتەوە بە شتێکی تر مەسەلەن زەکات لە شتێکا لەسەرم فەڕز بووە شتێکی تر بدەم لە بریە ئایا دروستە یان نا؟ معاذ کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەکو جابی ناردی بۆ بۆ ئەوی نارد مەسەلەن بۆ یەمەن بۆی زەکات کۆ کاتەوە جابی یەعنی ئەو کەسێک کە زەکات کۆ ئەکات چونکە اعلمکم بالحلال والحرام کە چوە ئەوێ سەیری کرد خەڵکەکە هەموو ماڵێک کارگەیەکی نیان هەیە جل دورینیان هەیە قوماش قوماشی یەمانی مەشهور بوو بەڵام سەیری کرد زۆر زەحمەتە ئەگەر گەنم و دەغڵودانیان لێ وەرگری بەلایانەوە زۆر قورسە. ئەگەر بێت و حەیوان و مەڕ و ماڵاتیان نەبێت بەلایانەوە زۆر قورسە. ئاڵتون و زیویان لێ وەرگری بەلایانەوە زۆر قورسە. بەڵام قوماش بەلایانەوە زۆر ئاسانە. وە سەیریشی کرد لە مەدینە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەوێ قوماش زۆر بەنرخە. لە هەموو شتێ زیاتر قوماش. چونکە هیچ کەس نەبوو قوماش بکا. قوماش لە یەمەنەوە بۆ ئەوێ ئەچوو. فەرمووی لە بری زەکاتەکانتان قوماشم بەنێ. هەموو کەس هێنای. چونکە هەموو کەس لە ماڵەوە زۆری هەبوو خەزن کراو. هەموو هێنایان زۆر بە ئاسانی تەسلیمیان کرد. سەیری ئەم فیکرەی موعاذ کە. ئەمە بە ئاسانی خەڵەکە دایان. لەوێ ئەوان زۆر پێویستیانە. لە ڕێیا بۆ گواستنەوەی زۆر بە ئاسانی بۆی ئەگوازرێتەوە. قوماش سووکە. باشە و خەڵەکەش بەو پەڕی ڕەحابەتی سەدر داویان. ئەوەی لە بری ئەوە وەرگرت. بەینەما پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە ناردی فەرمووی ئەوە ئەتنێرم زەکاتیان لەسەر واجبە لە دەوڵەمەنیەکانیانی وەرگرە بیدەرەوە بە فەقیرەکانیان. باشە کەس قوماشی وەرنائەگرت لەوێ چونکە هەموو فەقیرێکیش تێر قوماش. باشە سەیری ئەو فیکرەی معاذ کە لەوێ چەند خاڵێکی هەمووی پێکا کە هێناوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەسویبی کرد و فەرمووی باشە اعلمکم بالحلال والحرام معاذ بن جبل لە هەمووتان زیاتر عالمترە بە حەڵاڵ و حەرام. ئەفەرموون ئەگەر معاذ عومری درێژ ببوایە ئەبووە ڕەئسی کولی فوقەهای دنیا، بەڵام ئەوەندەیە ڕیوایەتی زۆر کەم لێوە کراوە و عومرەکەی کەمە، مەسافەیەکە و وەفاتەکەی 10 ساڵ لە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. ئادابەکانی خەوتن، ان ینام علی طهارە، دەستنوێژ بگرێ لەشی پاک بێ ئینجا بخەوێ، لما روت عائشە رضی اللە عنها، عائشە بۆی گێڕاوێتەوە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم اذا اراد ان ینام توضأ وضوءه للصلاة چۆن بۆ نوێژ دەستنوێژی ئەکرد ئاوا نوێژی دەستنوێژی ئەگرت بۆچی بۆ خەوتن. عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص بۆمان ئەگێڕێتەوە ان الارواح یعرج بها فی منامها الی السماء فەرموویەتی ڕۆحەکان بەرز ئەبنەوە لە کاتی خەوا بۆ ئاسمان بەرز ئەکرێنەوە. فیؤمر بالسجود عند العرش، پێیان ئەوترێ لەبەردەم عەرشی خوایە سوجدە بەرن، فما کان منها طاهرا سجد عند العرش، ئەوەیان کە طاهیر بێ، پاک بێ، لەبەردەم عەرشا سوجدە ئەبا، وما کان لیس بطاهر سجد بعیدا عن العرش، ئەوەشیان کەوا طاهیر و پاک نەبێ هەر سوجدە ئەبا، بەڵام زۆر لە دووری عەرشەوە، ناگاتە نزیکی عەرش. بۆیە یەکێک لە ئەوانەی کە ئینسانی موسڵمان خەوێکی ساف ببینێ، باشە بریتیە لەوەی کە بە دەستنوێژەوە خەوتبێ کە خەوەکەی زۆر جێگەی قەبوڵ بێ بۆ چونکە کان قریبا عن العرش ئەم فەرمایشتە سەحابەیەک ئەیگێڕێتەوە بەڵام ئێمە ئەزانین لە عیلمی حەدیثە ئەفەرمێ هەر ڕیوایەتێکی مەوقوف لەسەر سەحابە سەحابە بیگێڕنەوە بەڵام باسی چی بە غەیبیات بێ شتێ بێ کە ئینسان نەیزانێ بە وەحی نەبێ ئەفەرموون حوکمی مەڕفوعی هەیە وەک وایە پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم وتبێتی چونکە ئەگەر لە دەمی ئەویان نەبیستبێ نەیانەوت وازحە ئێستە ئەم فەرمایشتە کە باسی ئەکا ڕۆحەکان ئەچنە بەردەم عەرش و ئەوانە شتی غەیبیاتە کە بۆ ئەمە حوکمی مەڕفوعی هەیە با لەو بەینەشان نەیفەرمووێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی ئیلا ئەبێ لە پێغەمبەر گیانەوە صلی اللە علیه وسلم گوێ لێ بوو. ومن آدابه ئادابێکی زۆر گرنگ ان یتوب قبل نومه پێش خەوەکەی لەگەڵ ئەوە دەستنوێژی ئیلا ئەبێت تەوبەی کردبێ خوایە تۆبە استغفر اللە لە گوناهێک کردومە ئەیزانم نایزانم ما قدمت ما اخرت ا ما اعلنت ما اسررت باشە لانه ينبغي لمن طهر ظاهره ان يطهر باطنه ئەو کەسەی دەستنوێژ ئەگرێت ظاهیر پاکاتەوە باشە ئەبێ باتینیشی پاک کردبێتەوە تەوبەی کردبێ لانه ربما مات فی نومه لەوە ئەچێ لە مردنەکەیا هەڵنەسێتەوە و کۆتایی پێ بێ. سبحان اللە سەیری ئەم مەشهەدانە ئەکەی هەموو لەحزەیەک موسڵمان ئیمان بە ئاخیرەت باشە مردن لە پێش چاوێتی یعنی کە ئەیە بخەوێ چکە واقعیە ئینسانی موسڵمان غێر واقعی نییە ئەو کاتە زۆر محتەمەلە خۆ کەس نازانێ احتمالە هەڵنەسێتەوە بۆیە ئەبێ ئیستعدادێکی کامیلی کردبێ پێش ئەوەی بخەوێ تەوبەیەکی سادیقانەی کردبێ لەعەلە هەڵناسێتەوە ئەم کەسە خۆ نازانین سبحان اللە ئەو ئیستعدادە ئەکاتە عەقیدە ئەو ئیستعدادە ئەکاتە عەقیدە ئێستا ئێمە زۆر کات علمی عەقیدە ئەخوێنین بەس عەمەلی عەقیدە ناخوێنین. عیلمی عەقیدە و عەمەلی عەقیدە جیاوازە بۆیە سەت کتێبی عەقیدە بخوێنە ئیمانە زیان ناکە بۆ نایکە باشە من ئەخوێنم مەسەلەن تەوحیدی ئولوهی ڕوبوبی ئەسما و صفات وەلا و بەڕا مەسەلەن شروطەکانی لا الە الله ئەگەر سەت ساڵ تۆ شروطەکانی لا الە الله بخوێنی ئەگەر لە خۆتە نەهێنێتە دی چ سوودی هەیە با وەکو عیلم بیزانی هیچ ئیسفادەی نییە و عیلمی عەقیدەیە عەمەلی عەقیدە بریتیە لەو هەموو لەحزەیەک تۆ ئاخێرەتێ لە پێش چاوە. ئا سەیر کەن لە قورئانا ویل للمطففین مطفف ترازوو بازی ئەباتەوە بۆ وەیل و بەشێکی عەقیدە کە بریتیە لە باوەڕ بە ئاخیرەت. بۆیە لە بابەتی عەقیدە هەتا ئەو پرسیارە لە شێخ بن باز ئەکەن زۆر ئەیهێنێ و ئەیبا هیچ جوابێکی دەقیقی پێ نادرێتەوە کە بۆچی ئەم کتێبانەی عەقیدەی ئەمڕۆ ئیمانی ئێمە زیاد ناکەن. سلێمان الاشقەر شتێکی جوانی لەسەر ئەوە نووسیوە. باشە کە تێکەڵ نەکردنی ئیمان بە یوم الاخر بۆ ئەوەی ئەباتەوە بە کۆی عەقیدە کۆی عەقیدە ئەبێ ئیمان بە ئاخرەت لە هەموو سوچێکیا هەبێ ئینجا ئەو حەڕەکەی لە ئینسانا دروست ئەکا ئەو جوڵەی لە ئینسانا دروست ئەکا بۆیە جاری وا هەیە تۆ چیرۆکی پیاو ساڵحی ئەخوێنیتەوە لە خۆتەوە جەشایەکی ئیمانی ئەوەیەکت بۆیە زۆر زیاتر لەوەی کە کتێبێکی عەقیدە بخوێنیتەوە. بۆ؟ چونکە ئەوە بە عەمەلی عەقیدەت پیشان ئەدا، بەڵام ئەوە بە نەزەری عیلم پیشان ئەدا. ئەمە ئەو ئەو قۆناغە ئیلا ئەبێ تێپەڕێ. ئەمڕۆ بە عام عالەمی ئیسلامی و سەحوەی ئیسلامی لە عالەمی ئیسلامیا کەوتۆتە ئەو حاڵەتەوە کە هەر عیلمی عەقیدە ئەخوێنرێ. ناکرێ ئێمە بێن وەکو عیلم عەقیدە بزانین بەڵام وەکو تەتبیق تیامانا نەبێ. کە بە مەرجێ تەتبیقی عەقیدە گرنگترە لە چی لە خوێندنی عیلمی عەقیدە ئەگەر تەشبیه نەبێ دوو کەس سەریان بئێشێ دوو کەس یەکی حەبێکیان بدرێتێ حەبی پاراستۆڵ یەکێکیان ئەزانێ ئەمە حەبی پاراسیتۆڵە لە چی دروست کراوە چۆنە چییە و ئەوانە ئاوا ڕایگرتووە سەر ئاهاوارەکە ئێشەکە ئەویش ئاوا ڕایگرتووە چاکە بێ چاک نابێ ئەوی تر نازانێ ئەم حەبە چی هەڵیە چاکە بێ باشە بزبت ئەوهایە کەسێکی وا هەیە عیلمی عەقیدەی نییە هیچ بەڵام بە تەتبیقی جێبەجێی کردووە ئەوە ئیمانی زیاد دەکات. ئەمەی تریان هەرچی پێکهاتەکان ئەزانێ و هەرچی شتی پاراسیتۆڵە تێگەیشتووە و چۆن دروست ئەکرێ و چی و چۆن تەخفیفی ئەلەم ئەکات و سەر مەسەن سەر ئێشە ناهێڵێت و بەڵام نەیخواردووە نە چ ئیسفادەی هەیە هەر ئاوا ڕایگرتووە. ڕێک عیلمی عەقیدە ئاوایە کەسێک ئاوا حەبەکەی ڕاگرتووە عیلمی عەقیدە ئەڵێ ئەوە شروطی لا اله ئەوە شروطی وەلاء و بەڕاء ئەوە نازانم خۆ ئەوە گرنگ نییە بیزانی. گرنگ ئەوەیە چەنێک تەنفیزت کردووە باشە چەنێ تەنفیزت کرد ئەوەندە تۆ براوەی لە مەسائیلی عەقیدەیە چەنێکی تەنفیزت نەکرد ئەوەندە نابراوەی بۆیە ئەوەی پیرەمێرد خوایە بە عەقڵ ڕێم پێ نەبردی ئەو حەبەکەیە کە ئاوا ڕایگرت پیرێژنانە بڕوام پێ کردی حەبەکەی خواردوە لەوێ باشە ئێستا تۆ سەیرکەن پیرێک جاری وا هەیە ئیمانێکی جوانی سافی سازگاری و خەریکی دینداری خۆیەتی باشە جارێک دۆستێک بۆی گێڕامەوە ئەیو چوین بۆ سەیران ئەی گۆشت و شتمان برژان بوو ئەو ناومان کرد بە دووکەڵ ئەوی گوێم لە تەقە بوو تەقەیەکی داری ئەبڕی ئەی وەڵامیش ئەی زۆر گەڕام سەیرم کرد ئەوانە ئەی بە دەنگی تەقەکە ڕۆشتم وتم زانم کێیە ئەوی ئەو مەنتیقە باخوشتی ئێمە ئەوی سەیرم کرد پیاوێکی پیر خەریکی دار بڕینە. ئەی ویش خاڵۆ ئەوە چی ئەکەی لێرە؟ وتی وەڵا ڕۆڵە بڕێ دار ئەبڕم و ئەوانە. ئەڵێ منیش هەر ئاوا بە ئاسانیەکەوە پێم وتم دەی خاڵۆ گیان حەزەکەم نیوەڕۆ لە خزمەت وەرە لای ئێمە ئەڵێ ئەو شاخەم هەموو کردوە بە دووکەڵ. وتی وەڵا ڕۆڵە نایەم. ئەڵێ زۆرم لێ کرد بچینە خوارەوە ئەڵێ نەهەم. ئەڵێ وەڵا مەجبور چوومە خوارەوە ئەخۆم سێ چوار شیشەی باشم وە برژان و هەڵم گرت وتم وەڵا ئەم پیاوە فەقیرە لێرە بای ببەم. ئەڵێ بردم بۆ سەرەوە وتم خاڵۆ گیان ئەوە بۆ ئەوەم بۆ هێنایت ئەوە ڕۆڵە بۆ چی هێنا بۆ عەزیەتی کێشاوە. کورە کاکە خۆ من بەڕۆژووم. وتم باوکە ڕۆ بەڕۆژی بەم گەرمایە تۆ چۆن ئەتوانی بەڕۆژی لێرە. وەڵا ڕۆڵە من کە گەنج بووم تەوبەم کردووە حەتا ئێستا دووشەممان و پێنجشەممان بەڕۆژووم. چونکە تەوبەکە شەرتەکەی وابوو پێیان وتوم وتیان دووشەممان و پێنجشەممان بەڕۆژوو بوو. ئەی وتم دەی خاڵۆ ئەمە هەڵگرە بۆ ئێوارە و وتی جا تۆ بەتەمای تا ئێوارە بمێنی تا من بەتەمام بیبەرە بیبەرە ڕۆڵە بۆ کەسێ باشە بەتەما بێ تا ئێوارە بمێنم. ئەڵێ وەڵا لێشی وەرنەگرتم سوکی مەجبور هێنامەوە ئەی لە خەجاڵەتیان نەمەزانی چی بکەم. ئەی بیرم ئەکردەوە باشە وەر وەکو فەرمایش بیستوومە باشە خوێندوومەتەوە لە خزمەتیا بووم بۆ ئاوا من نەجوڵام بۆ ئەم پیاوە پیرە جوڵام ئەخر ئەوەیە ئەو حەبەکەی خواردووە ئەمی تر هەر ئاوا ڕایگرتووە ئەزانێ ئەزانێ مەسەلەن ئەمە خەیرەکەی ئاوایە ئاوایە بەو شێوازە بەڵام ئایا بەکاری هێناوە بەکاری نەهێناوە بۆیە سوودی لێ وەرناگری جا ئەو مەسەلەیە کە ئەفەرمێ ئەوەیە کە ئینسان پێش ئەوەی بخەوێت تەوبەیەکی سادیقانە بکە ئەو خاڵە بە هەند وەرگرن وەڵاهی نابێ هیچ شەوێکمان بەسەرا تێپەڕێ تەوبەمان نەکردبێ نەچی یەکسەر ڕاکشێی ئیللا تەوبەیەکی سادیقانە بکە خوا زۆر بەڕەحمە لەوەچی ئەو تەوبەی ئەخیر ببێتە سەبەبی ئەوەی تەواوی دەرگاکانی خەیرێ بەسەرا واڵا بکرێ زۆر کات ئینسان یەک تەوبەی سادیقانە ئەکا بەینی خۆی و خوا ئەو تەوبەی ئەخیری بۆ ئەبێتە دەرگایەکی خەیر. کوڕی شێخ ئیبراهیم ئەحمەد کەوتبووە خوارەوە بۆ ناو ئەو چی پێڵە خەزانی ئاوە تەبەن ئەوی سەرەکەی هەڵدراوە ئەو ئاوە سێرم کە بزانم ئاوی تایە تیا نیە ئەو کاکە وەڵا کەوتمە خوارەوە دەستم کرد بە سەر سەرەکەشی قەپات بوو ئێ تەبەن 3 مەتر قوڵە خوا ڕەحمی کرد ئەو ئاوی کەمی تیا بوو ئێ کەوتە خوارەوە دەستشی شکا بوو ئێ ئەو مۆبایلەکەشم سووتا لە خوارەوە هیچ ئەمەلم نەبوو. ئەویست بیری حەزرەتی یوسف ئەکردەوە هیچ تازە وتم بەخوا ئەمرم لێرە هیچ فائیدەی نیە ئەوی سبحان اللە ئەوەی کە دڵم پێ خۆش بوو بەیانی کە هاتوومە سەر ئیشەکە ئەڵێ هەموو بەیانی ئەوم ئەشهەدو ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە ئەڵێ بیناکان بەرز بوون ئاوڕشێنم ئەکرد نەوەکو بکەومە خوارەوە بە ئەم شایەتومانێ بێنم ئەڵێ سبحان اللە لێرە شایەتومانەکەم بیر کەوتبووە زۆر دڵم پێ خۆش بوو الحمدلله شایەتومان الحمدلله نوێژی عەسرم کردووە و شایەتومانم هێناوە و ئیتر ئەڵێ لەوە چاوەڕێم ئەکرد دەی کەی ئیتر وردە وردە تاریک ئەبێ و تەواو ئەی بەرە ئێوارە بوو ئەی ئەو کوڕانەش کە یەن ئاوی تێ ئەکەن شوێنی خۆی هەیە پێویست ناکا سەری بەرز کەنەوە ئەی یەکسەر کونێکە ئاوی خۆیان ئەوە ئەکەن سۆندەیە تێ ئەکەن و پڕەبێت ئەی یەکێکیان هەر لە خۆوە بەرزی کردەوە ئەی هاوارم لێ کرد و ئەوانە ئەی وەڵا هاتن بە دەمەوە ئەی دەریان هێنامەوە لە ناو نەکە ئەی ئیتر وەکو وا بۆ ڕێک بمری و جارێکی تر بێیتەوە ژیان. جا ئینسان نازانێ لەوە ئەچێ ئەخیر خەوی ئەو خەوەی بێ کەوا تەوبەی لێ نەکرد. ئینسان یەک تەوبە بکا ئیستیغفارێ بکا لعل رب العالمین دەرگاکانی خێر بەسەریا واڵا ئەکا. ئەوەندە کیفایەتە. وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت هەموو کات و سات و چرکەیەک وەهامان لێ بکە کە ئیستعدادمان هەبێ بۆ لیقای تۆ یا ربی خوایە لە گوناهەکانمان ببورە. ئەو گوناهانەی لەوە پێش کردوومانە، ئەو گوناهانەی لەوە دوا ئەیکەین، یاڕەبی خوایە ئەو گوناهانەی بە ئاشکرا کردوومانە، ئەو گوناهانەی بە پەنهان کردوومانە، داوای عەفوت لێ ئەکەین یا رب العالمین، تۆ زۆر بەخشندەی خوایە، تۆ زۆر کەریمی یا رب العالمین، ئەم عەبدە گوناهکارانە دەسەکانیان بۆ لای تۆ بەرزەکەنەوە، ڕووی دڵیان ئەکەنە ڕووگەی تۆ، دەی ئەڕەبی خوایە بۆ خاتری گەورەی خۆت لە گوناهمان ببورە، مەغفیرەتی خۆت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە. هەرچی چاکەیەک پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم داوای لێ کردووی ئێمە داوات لێ ئەکەین، هەرچی خراپەیەک ئەو پەنای پێ گرتووی خوایە ئێمە پەنات پێ ئەگرین، خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی خزم و کەس و کارمان ببورە، سەرفرازی ئەم دونیامان کە، سەرفرازی ئەو دونیامان کە، بمانگێڕە لەو کەسانەی کە بە سەری بەرزەوە بە لیقای تۆ شاد دەبن یا رب العالمین، آمین آمین والحمد للە رب العالمین.